پێغەمبەری ئازیز و خۆشەویستمان صلی الله علیه وسلم دەفەرمێ إن المؤمن ليدرك بحسن خلقه درجة الصائم القائم دەفەرمێت لە ڕیوایەتی تردا درجة الصوم والصلاة ئیماندار بەهۆی ڕەوشت و ئەخلاقی جوانیەوە ڕەوشتی جوان ئەخلاقی جوان یەکەم شتێ پێش هەموو شتێک ئینسان بە ڕەوشت بێت بە ئەدەب بێ بەرامبەر بە خوای گەورە بێڕێزی بەرامبەر بە خوای پەروەردگار نەکات بغرا نەبێت لە خۆی بایی نەبێت ئیستا هەندێک کەسی دەیبینین کاتێک کە گوێ لە دەگری دەڵێن خوا لێمان خۆش بێت دەڵێ بۆ لێمان خۆش ناوێنێ بە ڕۆژوین ئەم جۆرە ئەمە گەورەترین بێ ڕێزی بەرامبەر بەخوای گەورە ئەمە بێ ئەدەبیە دوو لە ڕووی بەڕێزتان بەرامبەر بەخوا کەسێک ئەوەندە لە خۆی بایی بێت بڵێ بۆ لێمان خۆش نابێت بۆچی دەمان خاتە جەهەنم و ئێمە نوێژ دەکەین ئەدەب و ئەخلاق و ڕەوشتی جوان بەرامبەر بە خوای گەورە بەرامبەر بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆی بیدعە نەکەیت و بێڕێزی بەرامبەری نەکەیت بەرامبەر بە دایک و باوکت بەرامبەر بە خێزان و منداڵت بەرامبەر بە کەس و کارت دراوسێت برادەرت هاوڕێت هەر کەسێک بێ ئەگەر ئینسان ڕەوشت و ئەخلاقی جوان بێت بە ئەدەب و بە ئەخلاق و بە ڕەوشت بێت پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم بەهۆی ئەو ڕەوشتە جوانەیەوە دەگاتە پلەوپایی کەسێک کە بە ڕۆژ ڕۆژوو دەگرێ بە شەوی شەو نوێژ دەکات نە ڕۆژوو دەگرێ نە شەو نوێژ دەکا بەڵام ئەجر و پاداشتی ئەو ئینسانەی بۆ دەنووسرێ کە ڕۆژووی سوننەت دەگرێ هەموو ڕۆژێک کەواتە ڕەوشت جوانی لەگەڵ تۆدا لە تەعامول کەی لەگەڵ خەڵکیا زۆر گرنگە پلە و پایەت بەرزەکاتەوە هەموو ڕۆژەکانی ساڵت بە ڕۆژوو بۆ حساب دەکرێ شەوەکانیشی بە شەو نوێژ بۆت حسابەکرێ ئەگەر ڕکاتی نوێژیش نەکەی بەڵام بەو مەرجەی ئەخلاق و ڕەوشتت جوان بێت.